یارەکانی خولی پلێدووی باسکەی عراق بە بەشداری هەژدەیانە پێنجشەمە دەست پێدەکات. یانەکان بەسەر چوار کۆمەڵە دابەشکراون و نیوەی یانەکان کوردین. کۆمەڵە یەکەم یارەکانی لە شاری هەولێر ئەنجام دەدرێت. هەر چوار یانەکەش لە شاری هەولێرن. ئاسۆ، جیهان، ئارەڕات و شەقڵاوەی لەخۆ گرتووە. یانەی جیهان ماوەی چەند ڕۆژێکە تیپێکی کۆ کردۆتەوە و ئامادەکاری بۆ یارەکانی خولەکە کردووە. ئامانجێتی ئەم قۆناغە ببڕێت. تاوکو یەکێک بێت لەو یانانەی خۆی بگەێنێتە خولی پلێیەک. هیوادارم بتوانین لەگەڵیان خۆ ئامادەکەرێت چی باش بکەین لە بۆ بەڕێوەچوونی ئەم خولەخونی پلەدووەکانی عراق. ئینشاءڵا تموحمان وایە بەسەر کەوین لە بۆ پلەیەکی عراق ئینشاءڵا. و هەروەها بەڕاستی بەڕێڕووی ئامادەکارێکی تەواو بەتەکید ناوەڵە، یعنی لەبەرەوەی بەهۆی نەبوونی هۆڵ، نەبوونی یاریزان بە ئەزمون، ینی ئەوانە هۆکارەکەنەوەی خۆت ئامادە بکەی و ئەوانەش هۆکارەکەنەوەی تو بە جوانی نێناو، بەڵام تا حەدێک هەفتەکە ینی جۆش خرۆشێک هەیە بتوانیتمانی ینی فەریقێکی باش پێک بینین. یانی ئاسۆش سەرەڕای ڕکابەری کردن لە خولی نایابی کوردستان بۆ بەدەستهێنانی نازناوەکە بە بەشێکی یاریزانانی کەوا یاریزانی لاون لەم خولەش بەشدارە و دەیەوێت وەرزی داهاتوو لا خولی پلێیەکی عراق یاری بکات. ئەوەی ڕاستی بی توانیمانە ئەو ساڵ ینی زۆر سپاسی یانەش دەکەم ینی ئاسۆ توانی ینی بەشداری پلەی دووی عراقیش بکە. هەتا حەدێکی توانیمانە بە یاریزانە شەبابەکان گوتمان بە ئەوانیش هەندێک ئیستفادە بکەن لە یاریکردن، چونکە لە دەوری عراقی ئەو مەجالێکی ئەفۆن دەوری کوردستان مەجالێکی ئەو هاینیە زۆر لە یاریکردن، چونکە بەخۆ زانی ڕکابەری یەکە زۆر بەهێزە لە دەوری کوردستان. توانیمانە ینی ئەو مەجموعە گەنجەی مایتمان بەشداری دەرزە دووی عراقیان پێ بکەین. ئینشاءڵا سەرکەوتوو دەبن، ئاواتمانە ئینشاءڵا بتوانین ئەو ساڵ خۆمان بگەینە دەرزەیەک، بتوانین لە دەرزەیەکی ینی نادی بەشداری دەرزەیەکی دەکەی ئینشاءڵا، ینی لە دەرزەیەکیش بتوانین ئاستێکی باش پێشکەش بکەین. لە ماوەی ڕۆژانی پێنجشەمە و هەینی و شەممە تیپەکان ڕووبەڕوو یەکتر دەبنەوە و دوو تیپ دەگاتە قۆناغی دووەم. لەوێش هەشت تیپەکە دابەش دەبن بۆ سەرد و کۆمەڵە و دوو یانە دەگەنە خولی پلێیەکی عراق بۆ وەرزی داهاتوو. لەم کۆمەڵەیە لە یاری یەکەمیان ئارەڕات ڕووبەڕووی شەقڵاوە دەبێتەوە. جیهانیش بە ئاسۆ دەگات. حوسێن محەممەد کەناڵی پێیام، هەولێر.